لگل برس سنگ رسول ما مستای زانی گهی و بسپوره پرزگریکین جوانان جا ستودیو سلیمانیه یا روداو لگل میه برس سنگ سلاو الوابن نیو میدیا، سوشال میدیا حتی چند دکاره تاکه که بهیز دروز بکه زور سپاس بۆ ئەم دەرفەتە سەرەتا بۆ تێگەیشتن لەو چەمکە تەکنەلۆژیانە دەبێت ئاماژە بەخاڵێک دێن ئەو دیبێتی ئێستا کە لە ڕێی کەناڵەکەی ئێوە نیشاندرا لە چوارچێوەی یەکێک لەو حەوت پاکێجانەی کۆربەندی داڤۆسە کە گرنگی پێدەدات بە ناونیشانی تەکنەلۆژیا بۆ خێر و چاکە یاخود تەکنەلۆژیا بۆ خێر و بەرەکەت دەبێت ئەمە لە چەمکێکدا تێبگەین کە هەر لەم کۆربەندەدا لە ساڵانی ڕابردوودا بانگەشەی بۆ کرایش سەردەمی شۆڕشی تەکنەلۆژی چوارە شۆڕشی چوارەمی تەکنەلۆژیا ئەمە چۆن کاریگەری هەیە لەسەر گەنجان کە ئەمەش پەیوەندی ڕاستەوخۆی هەیە بە سۆشال میدیاوە لەسەر سێ ئازدا کاریگەری ڕاستەوخۆ لەسەر ئەو نەوەی نوێیە یاخود لەسەر گەنجان دروست دەکات ئاستەکان ئابوورین ئاستەکان سۆشیالین کۆمەڵایەتین و هەروەها ئاستی سیاسیشمان هەیە ئەگەر بێینە سەر ئاستە ئابووریەکە دەبینین کاریگەری لەسەر گەنجان هەیە بە حاڵەتی نەرێنی باری نەرێنی چۆن ئێستا ڕۆبەرتەکان ئەوەندە پێشکەوتوون ڕۆژانە کار لەو گەنجانە دەدزن ئەمە لەلایەنە نەرێنیەکەی ئەگەر بێنە لەلایەنی کۆمەڵایەتەکەی ئەیش لایەنە نەرێنیەکەی جارێ باسکەین ئەوەش دەردەکەوێت کە نەک تەنها گەنجەکان بەڵکو مرۆڤایەتی لەبەردەم پێناسەکردنەوەدایە مرۆڤایەتی لەبەردەمەوەدایە ئایا مرۆڤ بوون لە سەردەمی تەکنەلۆژیا پێشکەوتنی تەکنەلۆژیەکان دا چییە ئەگەر بێنە لایەنی سیاسی ئێستا ئەم پێشکەوتنە تەکنەلۆژیانە زیاتر بە ئاراستەی کۆیلەکردن و سانسۆرکردنە هەڵبەتە لایەنی ئیجابیشی هەیە ئەگەر بینەوە سەر لایەنە ئیجابیەکان بریتین لە پێشکەوتنی نەشتەرگەریەکان بە دەقیقتر هەروەها دابینکردنی خۆشگوزەرانی زیاتر هەروەها بوونەتە سەرچاوی داینەمۆی ئابووری گەورە لە ڕووی سیاسی شۆوای کردووە خەڵک بەشداری کارە بکات لە پرۆسە سیاسەکاندا لە ڕێگەی سۆشال میدیاوە بۆیە دەبێت ئێمە لە هەموو ڕوانگەکانەوە تێی بڕوانین ئەم لە هەمان کاتدا تەکنەلۆژیا شتی باشی پێیە خۆشگوزەرانی پێیە پێشکەوتنیت بۆ دێنێتە دی هەندێک شت لە خاڵەوە دەیکاتە واقع بەڵام لە هەمان کاتیشدا کۆمەڵێک دەرد و گرفتی هەیە بۆ نمونە لەو نەخۆشیە دەروونانەی کە پەرە دەسێنن ئایا گەنج لەکوێدا خۆی دەبێنێتەوە ئایا ئەو سۆشال میدیایە وەکو ئامرازێک چۆن یارمەتی دەرە بۆ گەنج بە تایبەتی لە ڕووی داهێناندا ئایا ئەمە داهێنانی گەنجان سنووردار دەکات لێرەدا خاڵی چکەمان هەیە ئەلگۆریزمی پێدەرێن لە تەکنەلۆژیادا ئەو ئەلگۆریزمەوە وا دەکات هەلەکانی بەدەستهێنانی کار یاخوتەلەکانی پێشکەوتن لەبەردەم گەنجاندا وەکو یەک نەبن بۆ چکامە کۆمەڵێک کارلێک دەکات لە سەردەمی تەکنەلۆژیادا لەگەر گەنجەکاندا بۆیە ئەم پرسە پرسێکی قوڵە پێویستی بە لێوردبوونەوە هەیە بەڕێز سەنگەر یعنی گەنج حەتا چەند کارینە بەڕێی سوشیال میدیایەدا زێدەتر ببن پێشەنگ و گەنجین سەردەست بن ئەمە سۆشال میدیا دەرفەتێکی باشی لەبەردەم گەنجان دروست کردووە بۆ دروستکردنی پەیوەندی بۆ سەرکردایەتیە کە لە بۆ نمونە لە گوندێکەوە دەتوانی سەرکردایەتیش پرۆژەیەکی گەورەی لە شارە گەورەکان بکەیت ئەمە لایەنە ئیجابیەکانیەتی بۆیە گەنج دەتوانێت لە ڕێگەی سۆشال میدیاوە بازار دروست بکات ببێتە صاحب کۆمپانیای خۆی ببێتە خاوەن ڕوئیایەکی سیاسی پێویستی بۆ نەبێت دەستگایەکی میدیایی ئەمانە کۆمەڵێک دەرفەتن لەبەردەم گەنجاندا بەس ئایا لە هەمان کاتدا ئەم دایناسۆرە تەکنەلۆژیا چەند داهێنانی گەنجان دەکوژێت ئایا چەند دەرفەتیت کە لەبەردەم گەنجاندا کەم دەکاتەوە ئایا ئەم کاریگەریانە لەسەر پەیوەندی کۆمەڵایەتیەکانی گەنجان چۆن ڕەنگ دەداتەوە بۆ نمونە ئێستا ئێمە لەسەر دەمێک دەژین لە ماوەی داهاتوودا ئەوە دەردەکەوێت کە گەنجەکان لەگەڵ یەکتری لە سۆشال میدیا لەگەڵ یەکتری گەرم و گرتترن تالەوەی کە ڕوبەڕوو فەیس تو فەیس ڕوبەڕوو یەکتری دەبینن بۆیە ئەمانە گەلێک لێککەوتە و کێشەی هەیە سۆشال میدیا دەبێت گەنج بزانێ بۆ چ مەبەستێک بەکاری دێنێ ئەگەر لە مەبەستی لە ڕووی کۆمەڵایەتی ئایا مرۆڤەکان هەر ئەوەندەیان پێویستە لەسەر شاشەکان یەکتری ببینن و کۆنتاکتیان هەبێت یاخود پێویستیان بە دیالۆگ و بە دیتن و پەرەپێدانی گفتوگۆکانە لە ڕوبەڕوو لەگەر یەکتری ئەمە یەکێکە لەو ڕێگەیانە ئایا سۆشال میدیا تا چەندە بووەتە هۆی کەمکردنەوەی دەرفەتەکانی کار لەبەردەم گەنجاندا بۆیە ئەمانە ئەو پرسانن کە ئێستا دەردەشە دەکرێن تاوتوێ دەکرێن بۆیە نەک سۆشال میدیا ناتوانین بە تەنیا وەرگرین ئێمە دەبێت سەری هەمووی کۆی پاکێجی تەکنەلۆژی بکەین چونکە تەکنەلۆژیا بریتێ لەو مۆبایلە زیرەکانەی ئێستا لە جیرفانەکانمان یاخود لەبەردەستماندا ڕاستەوخۆ کاریگەری لەسەر شێوەی ژیان و شێوەی بیرکردنەوەمان هەیە با لێرەدا با نمونەیەک باسکەین
ئێستا ئینسانیت مرۆڤایەتی بەرەو هاگبوونە چۆن ئێستا لە دوو باڵدا لە دوو شێوەدا کار لەسەر پێشکەوتنی زیاتری تەکنەلۆژیا دەکرێت ئیش ئینفۆتێکی پێ دەڵێن باڵی یەکەمیان باڵی دووەمیان بایۆتێک ئەمە چیە لە ئینفۆتێکدا کۆمەڵێک ئیجابیاتی هەیە بەڵام لە هەمان کاتیشدا خوێندنەوەی خراپی لێ دەکرێت بۆ نمونە یەکەم جارە لە مێژووی مرۆڤایەتیدا کتێب زیاتر مرۆڤ دەخوێنێتەوە ئەمە یەک نمونە لە ئینفۆتێک ئەگەر بگەڕێنەوە بۆ بایۆتێک ئێستا خەریکن پرۆسەی هاکردنی مرۆڤ بوون دێتە ئاراوە چۆن ئێستا بۆ نمونە یەکێک لە کۆمپانیا خواردنە گەورەکان خەریکی ئەوەیە بزانێت پێشبینی بکە تۆ حەزت لە چت پیژایەکەن بەڕێز سەنگەر یانی هۆن دەزانن کو دافۆ زێدا دەنگی گەنجان گەلێک ڤێ جارێ دڤێ ساڵێدا گوهاتنەوەی ئەو بۆ هاتە بیستن گرێستا سوێدی یەک شوان کەچێن کو تەمەنەوێ هەڤدە ساڵە هەواڵن کو پێرا بوون ژی کەسێن تەمەنێوان بچووکن ژی لە هەمبەری وێ گەشەدانا کوت کەمپینا لە دژیوان گوهاتنێن کەش و هەوایەدا تێنکردن و دوارێ ژینگە هەیەدا دەماکو گرێتا دەئاخوە دبە کو سەرۆکی ئەمریکا بەرز وێ بدە داخوێنیەکی لە هەمبەری وێ بدە یان ژی بەرپرسێن پلە بلند تێنە سەر حەت حەتا چەند ئەف کەمپینێن تازە پێگەیشتیان یانی دکارن کاریگەریێ لەسەر دنیایێ بکەن بێگومان کاریگەری گەنجان کاریگەریەکی زۆر گەورەیە فشاری خۆی دروست دەکات هەر ئەو نمونەوەی بەڕێزانەوەی باستان کرد ئەو خاتونە چاڵاکەی سویت کاریگەری خۆی داناوە هەروەها هەر بە دەنگی گەنجانە وا دەکات کە فشار لەسەر دەوڵەتان دروست کات زیاتر واز لەو سەرچاوانەی وزە بێنن کە دەبێتە هۆی پیسکردنی ژینگە بۆیە ئەگەر گەنجەکان فشاری زیاتر بکەن لە ئایندەدا کاری باشتر بەرەو ژینگە دەکرێت بۆ نمونە ئەو کامپینەی چاندنی یەک تریلیۆن دار و درەخت لە سەتاسەری جیهاندا ئەگەر گەنجان هاوکار نەبن ئەم پرۆسەیە ناتوانێت سەتاسەت سەرکەوتوو بێت لەوانەیە ڕێژەیەک سەرکەوتوو بێت بۆیە ئەمە پێویستی بۆ هاندان و فشاری گەنجانە چۆن لە ڕێگەی زانکۆکانیانەوە لە ڕێگەی دیبەیتی سۆشال میدیایەوە لە ڕێگەی ئامادەبوونیان خۆبەخشبوون لەو چالاکیانەی کە پەیوەستە بە ژینگە بۆ چونکە ژینگە یەکێکە لەو مەترسی گەورانەی کە لەسەر داهاتووی گەنج دروست دەکات چونکە ئەمە ژینگەیە ژینگەیەکی پیس وا دەکات تۆ خاوەنی تەندروستییەکی باشش نەبی ئینسانش کە لە تەمەنیەکی گەنجدا خاوەنی تەندروستییەکی باش نەبوو ئەوە ناتوانێت داهێنان بکات و ناتوانێت هەلێکی کاری باشی دەستکرێت سەنگەر ڕەسوول مامۆستای زانیگەهێ و بسپورێ پرسگرێکی جوانان ژە ستودیۆ ڕووداوی هەڵبژاری سلێمانی تو میوانێمە بۆی سپاس